هەواڵی نوێی مۆچە گەیشت و شان دیێرێم دەڵێن لەگەڵ بەغدا لەسەر ڕادەستکردنی داهات و هاتنی پارە ڕێککەوتن چاوگێکیش بە ئێنئاڕسی ڕاگەیاند سەرەتای هەفتەی داهاتوو بەغدا 912 ملیار دینار بۆ مۆچە دەنێرێت پیزانێرەکان بەغدا ئەو پارەیە وەک قەرز بۆ هەرێم دەنێرێت تا هەرێم بە تەواوی پابەندی ڕێککەوتنەکە دەبێت و نەوت بە تەواوی ڕادەست دەکات وەرگرتنی مووچە مافێکی ئاسایی هاوڵاتیانە بە هەموو شنوتێشە جیاوازەکانەوە بۆ مووچەخۆران و فەرمانبەران و خانەنشینان و تەنانەت کادری حزبیشەوە پێویست ئەوانە هەمی لە کاتی خۆیان مووچەی شایستەی خۆی وەربگرێت دابینکردنی مووچە لە وڵاتان سەرەتاییترین کاری حکوومەتەکانە بەڵام دەهەرێم دەسەڵات مووچە بە کادیرەکانی خۆشی بدات دەیکات بە منەت و دەستکەوت بەسەریانەوە پەرلەمانتارێکی نەوەی نوێ دەڵێت نابێت هیچ کەس موچەی بکەوێتە مەترسیەوە جا ئەگەر لە عێراقەوە مووچە بێت یاخود لە هەرێم هەر لە گەرمە هەواڵ چیرۆکی ئەشکەنجەدان و زیندانی کردنی ئەو کچە دەبینن کە بەوتەی پۆلیس لە کەرکووک ماوەی مانگێک لەلایەن باوکیەوە کەرەپچە و زنجیر کراوەتە دەستی و زیندانی کراوە لەم کاتێک کە فەرمانبەران مووچەیان نیە دەستەی سەرۆکاتی پەرلەمان کە لەدەست پارتی و یەکێتیدایە بڕێک پارەی زۆر دەدەنە پەرلەمانتارەکانیان وەک ئیکرامیە جگە لە پەرلەمانتارانی نەوەی نێ کە نە خانەنشین دەبن و نە مووچە و نە ئیکرامیەش وەرناگرن بنزین وەکو بەغدا لێبێت زۆر زۆر باشە چونکە ئێمە تەکسی وەکو ڕۆژانە دەبێت بەنزین تێکەین ئێستا زۆر گرانە بە هەزار ڕەتداوە یعنی دەرناچێت تەکسیەکەم وەستان دووە لەبەر بەنزین ناتوانم بیڕۆم حکومەتی کاربەڕەکەری هەرێم دەڵێت بۆ هەرزانکردنی نرخی بەنزین ڕێگە دەدەن بەنزین لە دەرەوە هاوردە بکرێت واتە خۆی دان بەوەدا دەنێت پێشتر هەر خۆی ڕێگەی نەداوە بەنزین لە دەرەوە هاوردە بکرێت و ڕێگری لە هەرزانبوونی نرخی بەنزین کردووە ئەمە ئەمبولانسێکی ئاسمانیە و خوێن و زۆرینەی پێداویستیە پزیشکیەکانی تێدا ئەو کۆمپانیایی دروستی کردووە ڕایگەیاندووە لە هەر جێیەک نەخۆشێک هەبێت دەستمان پێی دەگات دواتر وردەکارەکان باز دەکەم بۆتان